سڵاوتان لێبێ ئەزیزان و خۆشەویستانەوەم کاتتان باش ومێدەوارم تەندروستیتان زۆر باش بێ وەرخۆشترین ساتەکانی ژیانتان دابن. ئێمە بەردەوامین لە ڕوونکردنەوەی بابەتەکانی زیندەزانی پۆلی 12. بابەتەکانتان بە شێوازێکی زۆر ئاسان و سادە بۆ ڕوون دەکەینەوە. لەگەڵەوەشدا ئێمە پرسیارەکانی کتێبی ڕاهێنانی ڕێبەری هەڵسەنگاندن و تاکردنەوەی بەندەکان و وزاری و هەروەها ئەو پرسیارە تایبەتی و فکریانی کە بۆ خۆم دامناون ئەوانیشتان فێر دەکەم و پێتان دەڵێم کام وڵامە دروستە و کام وڵامەش هەڵەیە، بۆچی ئەم وڵامە دروستە و بۆچی ئەم وڵامەش هەڵەیە. بەڵام ئێوە لەگەڵمان بن بە وردی بە تێگەیشتنەوە سەرنجی بابەتەکانی ئێمە دەن، سەرنجی ئەو شتانە بدەن کە ئێمە ڕوونکردنەوەیان لەسەر دەدەین و ئەو زانیاریانەی کە نەتان بیستوون، زانیاریانەی کە گوێتان لێ نەبوون. ئێمە دەمانەوێت هەموو وشە و هەروەها هەرچی پەیوەندی بە زانستی زیندەزانی پۆلی 12 بە ئێوەی خۆشەویست و عزیزی بگێنین، چونکە زیندەزانی پۆلی 12 بۆ ئەوەی نمرەیەکی بەرزی لێبێنیت پێویستە تەواوی زانیاریەکانی بزانیت، بنج و بناوانی شارەزا بیت، هیچ شتێک نەپەڕێنیت، هەموو زانیاریەکانی نا ئەم کتابە و ناو مەنهاج بەڕاستەکەی بە تەواوەتی بزانی. لەم دەرسەدا دێینە سەر بەرکەوتن و ساڕەژبوون. بەرکەوتن و ساڕەژبوون لە کەرتی دووەمی زیندزانی پۆلی 12دا لە بابەتێک دێینە سەر بابەتی بەرکەوتن و ساڕەژبوون. بەرکەوتن و ساڕەژبوون ئێستا ئەتۆ دەڵێ شتێک بەر شتێک بکەوێت ئەوە بەرکەوتنە، ساڕێژبوونیش ئەو بەرکەوتنە کە کێشەیەک بۆ دروست بێت ساڕێژبوون و چاکبوونەوەی پێدەوتێت. کەواتە مادام ئێمە کەرتەکەمان بریتێ لە پێی کەرەکۆئەندام، واتە ئەو بەرکەوتنە بەر ئێسە بکەوێت، بەر ئێسکە پەیکەر بکەوێت، کە بەر ئێسە بکەوێت تووشی درست بێت یان تووشی تێکشکاندن بێت، ئەوە ساڕێژبوون. ئایا دەبێت ئەم ئێسکە ساڕێژ دەبێت چاک دەبێتەوە یان ساڕێژ نابێت و چاک نابێتەوە؟ ئێمە دەڵێین ئێسک بێزە، دەڵێن ئێسک ڕقە، دەڵێن ئێسک توانای بەرگەگرتنی زۆرە، بەڵام سەر ڕای ئەو بێزی ئێسکە ئەگەر بەرقورسایەکی زۆر گەورە کرد یان تووشی بەرکەوتنێکی کتۆپە بێت لەوانەیە درست ببات، لەوانە چی بکات؟ لەوانەیە درست بدات یان تێک بشکێت. کەواتە ئەگەر کێشەی هەیە، ئەگەر دووشت بەر ئێسک بکەوێت لەوانێت تووشی درست ببێت یان تێکشێن. ئەو دوو شتە چیان؟ ئەگەر بەرقورسایەکی گەورە بکەوێت یان تووشی بەرکەوتنێکی کتوپڕ بێت، ئەوە لەوانەیە ئەم ئێسکە تووشی درست بوون یان تێکشکان بێت. بەم حاڵەتە دەوترێت ڕوودانی چی؟ ڕوودانی شکان. کەواتە شکان چیە؟ بەو درزبردنە یان تێکشکانی ئێسک دەوترێت، یعنی بەو حاڵەتی کە بەسەر ئێسک دادەجایان ئێسک درست دەبات یان تێک دشکێت دەوترێت شکان. کاتێک ئەم ئێسکە بەرقورسایەکی زۆر گەورە یان تووشی بەرکەوتنێکی کتوپڕ بێت، هەرچەندە ئێسک بێزە، هەرچەندە ئێسک توانای بەرگەگرتنی زۆرە، بەڵام ئەگەری شکان و درزبردنی هەیە. ئەگەر بەر قورسایەکی گەورە بکەوێت یان تووشی بەرکەوتنێکی کتوپڕ ببێت، باش، ئەوە ئێسکە کەشکە. ئایا ئەم ئێسکە کە دەشکێت ئەگەری چاکبوونەوەی هەیە کاتێک چاک دەبێت و پرسیاری کتابێت؟ دەڵێن دوو مەرجەیە بۆ چاکبوونەوەی ئێسک. ئەگەر سۆڵی خوێنەسە سروشتی خۆی بێت، ئەگەر سۆڵی خوێنەسە سروشتی خۆی ئاسایی خۆی بێت، ئەو ئێسک لە شکان چاک دەبێتەوە. ئەگەر بەرگی ئێسک چ بێت پچی دووی بمێنێتەوە، ئەو ئێسک لە شکان چاک دەبێتەوە. واتە ئەگەر سۆڵی خوێنەسە سروشتی و ئاسایی خۆی بێت، ئەو ئێسک لە شکان چاک دەبێتەوە. و ئەگەر بەرگی ئێسک بەزوویی بمێنێتەوە، ئەو ئێسک لە شکان چاک دەبێتەوە. تەنانەت ئەگەر توشبوونەکەش گەورە بێت، توشبوون گەورە بێ کێشەمانی، تەنها دوو مەرج هەبێت، دوو مەرج. ئەگەر سۆڵی خوێنەسە سروش و ئاسایی خۆی بێ، ئەگەر بەرگی ئێسک بە زوێنی بمێنێتەوە، حاڵەتەوە دەکات کەشکان چاک بێتەوە لە ئێسکدا. بەڵام ئێمە پرسیارە ئیتماندانە و پرسیارێکی تایبەت بۆی بزانی. ئێمە دەڵێن ئێسک لە شکان چاک بێتەوە بۆ دوو مەرجە. ئەی چ کاتێک لە شکان چاک نابێتەوە؟ دەڵێن ئەگەر سۆڵی خوێنەسە سروشتی خۆی بێت و بەرگی ئێسک زیندوو بێت، ئێ لەم حاڵەتەدا ئێسک لە شکان چاک دەبێتەوە دوو مەرجەکەیە. ئەگە بەرگی ئێسک زیندوو بێت، ئەگە بەرگی ئێسک زیندوو بێت و سۆڕی خوێنەسە سروشتی خۆی بێت، بەس پاشەوە پێشم پێ کردووە کەواتە مەش لە شکان چاک دەبێتەوە. تا ئەی و بی دەبێتەوەی چاک بوونەوە. ئەمن چند دەوێت لە ڕژانەکان؟ دەڵێم ئێسک لە شکان چاک نەبێتەوە. دەڵێن ئەگە سۆڕی خوێنەسە سروشتی خۆی نەبێت و بەرگی ئێسک مردوو بێت، ئەوە لەم حاڵەتەدا ئێسک لە شکان چاک نابێتەوە. کەواتە سی ڕاستە بۆ چونکە سۆڕی خوێنەسە سروشتی خۆی نییە و بەرگی ئێسکیش مردووە. تای زینەکەەوە دەخوازم کێسێک چاک نەبێتەوە، دەڵێن بە ئەیوبی چاک دەبێتەوە، بەس بە سی چاک نابێتەوە. دروستبوونی ئێسک باس دەکەین. ئێمە چ کاتێک لە چ تەمەنێک و لە چ قۆناغێک ئێسکەکانمان دروست دەبن؟ پێش ئەوی کە ئەم ئێسکانە دروست بن پێشتر چین؟
مەڵێن چۆنێتی دروستبوونی ئێسک و درێژبوونەکەی ڕوونەکەین و پرسیاری پێداچونەوەی بەندی یەکەم پرسیاری 16ەیە، مەڵێن زۆربەی ئێسکەکان دروستبوونیان بە کڕپراگە دەست پێ دەکات. واتە هەموو ئێسکەکان دروستبوونیان بە کڕپراگە دەست پێ ناکات، واتە هەموو کڕپراگەی نابێت بە ئێسک. دەڵێن زۆربەی کڕپراگە دەبێت بە ئێسک، زۆربەی ئێسکەکان بە کڕپراگە دەست پێ دەکات. یعنی زۆربەی ئەو کڕپراگەی کە لە لەشی کۆرپەلەدایە دەبێت بە ئێسک، بەڵام هەموو ئێسکەکان بە کڕپراگە دروزبوونیان بە کڕکراگە دەست پێ ناکات. واتە مەرز نییە کڕکراگە بێت هەر ببێت ئێسک، هەموو کڕکراگەکانی لەش ئێمە ببێت بە ئێسک، چونکە هەندێکیان چنە هەر بە کڕکراگەی دێنێتەوە، هەندێکیشان ئێسک نوە بە ئێسک دەمێنێتەوە. تاواتە وشەی زۆر بەم دەبێت ئاگا لێ بێت، وریای بم و هەستیارە زۆربەی ئێسکەکان دروزبوونیان بە کڕکراگە دەست پێ دەکات. کڕکراگە بە سەر شانەیەکی بێزە، بەڵام چۆنە نەرمە کڕکراگە بە سەر شانێ، چونکە ئێمە وتمان کڕکراگە ژێ، چەوری، خوێن، ئێسک، ئێسکی سفنجی بەستەر ئەمانە بریتین لە بەستەر ئەشانە، بەهێزم کڕپراگە بەڵام نەرمیشە. کڕپراگە زۆربەی پێکر کۆندانی کۆرپە لە مانگی دووەمی تەمەنی پێبدێن، واتە زۆربەی پێکر کۆندانی کۆرپەلە لە مانگی دووەمی تەمەنیدا بریتیە لە کڕپراگە. واتە مانگی یەکەم و دووەمیشی کۆرپەلە کڕپراگەیە، بەڵام لە مانگی دووەمدا زۆربەی کڕپراگەیە. کی دروستبوونی ئێسک لە زۆربەی ئێسکەکانی لەشدا دەست پێ دەکات؟ کی ئەمان دەمان گوت تا ئێستاکانە لە مانگی یەکەم و دووەم چیا کڕکراگە. ئەیکەی دەست بە دروستبوونی کەی دەست بە دروستبوونی ئێسکەکە دەکات؟ ئەیکەی تەواو دەبێت ئەمە پرسیارە، یان چۆنێتی دروستبوونی ئێسک و درێژبوونەوەی ڕوونکەینەوە؟ بەڵێن ئێسکە خانەکان لە مانگی سێمەوە دەست بە دروستبوون دەکەن. واتە ئێسکە خانە ئەنی خانەکانی ئێسک لە مانگی سێمەوە دەست بە دروستبوون دەکەن، نەک دروست ببن. وشەی دروست دەبن هەنی تەواوە دروستبوون، دروستبوون یعنی تەواو لە دروستبوون، بەڵام ئەمە دەڵێن دەست بە دروستبوون یعنی دەست پێ دەکات. کەواتە ئەگەر بۆ تاتەوە ئێسکە خانەکان دەست بە دروستبوون دەکەن لە مانگی سێمەوە، دەست بە دروستبوون دەکەن نەک دروستبوون، دەست بە دروستبوون دەکەن. کە ئێسکە خانەکان دەست بە دروستبوون دەکەن خوێکان دەدەن، ئەم خوێیانەی کە دەبێن وەکو کالیسۆن فسفۆر لە کلێن نێوان کڕکراگە خانەکان جێگیر دەبێت، لە کلێنی نێوان کڕکراگە خانەکان جێگیر دەبێت. بۆیە کڕکراگە دەگۆڕێت بۆ ئێسک؟ بۆیە چی کڕکراگە دەگۆڕێت بۆ ئێسک؟ ئەم کردارە ناوی لێ دەنم چی؟ ناوی لێ دەنم بۆ بە دروستبوونی ئێسک. واتە کڕکراگە بگۆڕێ بۆ ئێسک، کڕکراگە نەمێنە ببێت بە ئێسک پێی دەوترێ دروستبوونی ئێسک. کاتە دروستبوونی ئێسک چیە؟ گۆڕێنی کڕکراگەیە بۆ ئێسک. لە کۆتایی ئەم کردار ئێسک بە کڕکراگە دەگۆڕدرێتەوە. باش، ئایا مەرجە هەموو کڕکراگەیەک ببێت بە ئێسک؟ گوتمان نەخێر، هەندێک لە کڕکراگەکانە بە کڕکراگەی دەمێنەوە. لەکوێی لەشدا بزانین بە کڕکراگەی دەمێنێتەوە؟ لە هەندێک بەشی لەشدا بە کڕکراگەی دەمێنێتەوە. کوچی میوانی ئێسکەکان ئان لە جەمسەرەکانی ئێسکی درێژدا ئەمە کڕکراگەمانەیە. لە نێوان ئێسکەکاندا چ هەیە؟ کڕکراگە هەیە، هەر بە کڕکراگەیش دەمێنێتەوە. لەسەری لووت کڕکراگە بە کڕکراگەیش دەمێنێتەوە، بەڵام وریان بە وریای ئەوە بە هەموو لووت نا، بەس دەڵێن سەری لووت کڕکراگە، سەری لووت نەک هەموو لووت. گوێی دەرەوە کڕکراگە، بەڵام گوێی ناوەڕاست و گوێی ناوە نەخێر. گوێی ناوەڕاست چۆنە؟ ئێسکی تێدا، ئێسکی چەکوش و دەزگا و ئاوزان کە ئەمانە سێ ئێسکی بچووکن لە لەشی مرۆڤدان، کەواتە ئەمە کڕکراگە نیە. کەواتە گوێی دەرەوە کڕکراگە، گوێی ناوەڕاست و گوێی ناوە نەخێر. چوارەم بە درێژای ناوەوەی بۆ ڕێوە کە ئەمەش کڕکراگەیە، کا کڕکراگەی نەرمیان پێدەبەخشێت. کەواتە لەم چوار شوێنەدا کڕکراگەی و بە کڕکراگەی دەمێتەوە نیوانی ئێسکەکان، واروا سەری لووت، واروا گوێی دەرەوە، واروا بە درێژای ناوەوەی بۆ ڕێوە، بەڵام سەری لووت نەک هەموو لووت، گوێی دەرەوە نەک گوێی ناوەڕاست و گوێی ناوە. پرسیارێکمان هەیە لە کتابی ڕاهێنان. کتابی ڕاهێنانیش پرسیاری تێدا دەڵێ ئەو کردارە کە ئێسکەخانەکان تێیدا بەرەبەر شوێنی کڕکراگە دەگرنەوە ناو دەبرێت بە چی؟ بریتیە لە دروستبوونی ئێسک. واتە کڕکراگە بگۆڕێ بۆ ئێسک پێی دەوترێت دروستبوونی ئێسک. ئێمە ژمارەیەکی کەم لە ئێسک وەکو لە هەندێک لە بەشەکانی کەللەی سەرمان هەیە. واتە ئێستا ئێمە کڕکراگەمان هەبوو کردمان بە ئێسک، کڕکراگەمان هەبوو کردمانەوە بە هەر بە کڕکراگەی مایەوە. ئەم جارە ژمارەیەکی کەم کەم لە ئێسک وەکو هەندێک لە بەشەکانی کەللەی سەری مرۆڤ ڕاستەوخۆ بە شێوەی ئێسکی ڕەق دروست دەبن. واتە بەچن ڕاستەوخۆ بە شێوەی ئێسکی ڕەق سەرەتا دروست دەبن، دروست دەبن، نەک دەست بە دروست بمکەن، دروست دەبن. بێ ئەوەی لە سەرتا بە قۆناغی کڕکراگەی تێپەڕ ببن، یعنی بە قۆناغی کڕکراگەی ئێمەدا تێپەڕ نابێت، ڕاستەوخۆ دەبێت بە ئێسکێکی ڕەق. لەم باراندا ئێسکەخانەکە پەرش و بڵاو دەبن. ئێسکەخانەکانی کلەی سەر چۆن دەبن؟ پەرش دەبن، بڵاو دەبن، بە شێوەی چۆن؟ هەڕەمەکی لە بەستەرەشانەی کۆرپەلە داگا لێبێ، لە بەستەرەشانەی کۆرپەلە
دا بەڵام ئەمانە زۆر بە خێرایی بە شێوەی چین یەک دەگرن، وا تا چین چین یەک دەگرێت. چۆن ئێمە بلۆگ لەسەر یەک دادەنی چین چین دەبێت، ئەوەشان بە هەمان شێواز دەبن چین چین یەک دەگرن. بۆ ئەوەی ببنە چی پەڕەی تەخت بوو، ها پەرپەڕەوە چۆن دەڵێ ئەمە ڕیزە بلۆکێکی، ئەمە ڕیزە بلۆکێکی، ئەمە ڕیزە بلۆکێکی تر لە کەلەی سەدا کە دەتوانێ هێڵی درزەکان ببینێ لە کەلەی سەر هێڵی درز دەبینێەوە. درزی چۆن درز دەدرێت لە دیوار، یا بۆ چۆن ئەو چۆنەتۆ هەیە دەڵێ ئەمە ئەمە ڕیزێکە، ئەمە درزێکە، چ بە چۆنەتۆ پڕمان کردێتەوە بلۆکە یەکتریان نەگرتووە بە بەڵکو یەکیان گرتووە بۆی چۆنەتۆ. ئەوەش بە هەمان شێوازە کێسکە پەڕەکان تێیدا بەیەک دەگەن. پرسیارێک مانی دەڵێ لە کرداری دووزبوونی ئێسکی کام لە مانی خوارە ئێسکەکانی خانەی پەشوڵاو دەم بە شێوەی هەڕەمێکی لە بەستەر شانی کۆپەلە، بەڵام ئەم ئێسکە خانە زۆر بە خێرا بە شێوەی چینەکان یەک دەگرن بۆ بینە پەڕی تەختت بوو لە ئێسکەکاندا. بەڵام ئەو ئێسکانی کە لە چێ لە هەندێک لە بەشەکانی کە لێ سەردان کە ڕاستەوخۆ بە ئێسکی ڕەق دروست دەبن، لەهۆی بە قۆناغی کرپراگەیدا تێپەڕبن کەواتە خاڵی ئەی ئەو ئێسکانی بە شێوەی ڕەق دروست دەبن پێی ئەوەستا بە قۆناغی کرپراگەی تێپەڕبنەوە تا ئەوانەی کە هەندێک لە بەشەکانی کە لێ سەر ئەمەیان ڕاستە. لە هەموو جۆرە ئێسکێکدا نەخێر، لە هەموو جۆرە ئێسکێکدا نییە. ئەو سکانی کرسدا بە قۆناغی کرکراگی تێپەڕدەمەیانی کرکراگە ببێت بێسک دەڵی نەخر ئەوە بۆ ئەو خانەیانە نییە کێسکە خانەکانی پەشوڵاو دەن، بەڵکو بۆ ئێسکە خانەکانی کەلەکە لەی سەردا هەیە. تەنها لە ئێسکەکانی پەلەپەی کردە دەڵی نەخێر، بەڵکو ئەوە لە سوێدا لە تەوەرە پەیکەرە، ئێسکە کە لە سەر کوێیە تەوەرە پەیکەرە، پەلە پەیکەر نییە. کام نەمانی خوارەوە دەربارەی ئێسک هەڵەیە، وشەی هەڵە مانەگە لە 2021 22 خولی یەکەم، ئەوەشان 2020 21 خولی دووەم هاتووتەوە. دەڵێ کام لەمانی خوار دەبارەی ئێسکاڵی دڵ ئێسکە خانەکان لە مانگی سێمەوە دەست بە دروستبوون دەکەن. مانەمە ڕاستە ئێسکە خانە لە مانگی سێمی تەمەنی کۆرپەلە دەست بە دروستبوون دەکات. زۆربەی ئێسکەکان دروستبوونیان بە کرپراگە دەست پێدەکات، بەڵام تمان زۆربەی ئێسکەکان نەمانگوت هەموو ئێسکەکان کە تەمەشان ڕاستە و هەڵە نیە. سی لە کۆتایی دروستبوونی ئێسک هەموو کرکراگەی کۆرپەلەی لە هەموو بەشەکانی لە هەموو بەشەکانی لەشدا بێسک دەوەردە نەخێر. هەندێکی هەندێک لە کرکراگە بە کرکراگەی دەمێتەوە، هەندێکیشان ئێسکە و هەروێ ئێسکی دەمێتەوە. کاتە سی غەڵەتە، کاتە سی هەڵدەبژێرم دان هەندێک لە بەشەکانی کە بەشەکانت کە لەی سەر ڕاستەوخۆ بە شێوەی ئێسکی ڕەق دروست دەمن دەتوان ئەمەشان، هەندێک لە بەشەکانی کە لەی سەر ڕاستەوخۆ بە شێوەی ئێسکی ڕەق دروست دەمن ئەمەشان ڕاستە. ئەوەی کە هەڵەیە بریتیە لە سی. ئێمە کە باسی دروستبوونی ئێسک دەکەین دەڵێن زۆربەی ئێسکەکان دروستبوونیان بە کرکراگە دەست پێ دەکەن، نەمانگوت هەمووی. کەواتە مادام ماڵین هەموو دەبێ مەرزمانە بێت، ئەو مەرزە چیا دەڵێن هەندێک مانەیە کرکراگێ دەگۆڕێت بۆ ئێسک. چۆنە کرکراگێ دەگۆڕێت بۆ ئێسک؟ وامانە ئێس کار بێس دەمێت وەکو لە هەندێک لە بەشەکانی کە لەی سەر، وامانە کرکراگێر بە کرکراگێ دەمێت وەکو سەری لوت ویدەرەوە نێوان ئێسکەکان بەڕوە ناوی بۆڕی هەوە. پرسیارێک مانە دەڵێ جوانەمان یعنی نۆماشی پێ دەوێتێ ڕاهێنراوە بۆ پێشبڕکێی لە ساڵەکانی یەکەمی ژیانیدا، یعنی ساڵی یەکەمی ژیانیدا ئێسکەکانی قاچی دووچاری توشبوونی شکانی ئێسک دەبنەوە. بۆچی؟ چونکە ما لەسەرتای ژیانێتی کاتی دروستبوونی ئێسک لە ئەسکدا چی دەگەێنێت؟ دەڵێن دروستبوونی ئێسکی جوانەمان پاش لەدایکبوون بەردەوام دەبێت، یعنی پاش ئەوەی کە جوانەمان لەدایک دەبێت دروستبوونی ئێسکەکەی چۆنە بەردەوام دەبێت، دروستبوونی ئێسکی چۆن دەبێت بەردەوام دەبێت. هەر بۆیش ئێسکی جوانەمان توانای بەرگەگرتنی بەرگەگرتنی ماندووبوونی کەمتر، یعنی جوانە ماین توانای بەرگەگرتن و ماندووبوونی کەمترە لە چاو ماینێکی پێگەیشتوو، یعنی ماینی پێگەیشتوو توانای بەرگەگرتنەکەی زیاترە لە ماینی چی؟ لە ماینێک کە جوانە ماین بێت، یعنی تازە بێ نۆما بێت، بەڵکو لە ماینی پێگەیشتوو توانای بەرگەگرتن زیاترە. لە جوانە ماین توانای بەرگەگرتن کەمترە و زووتر ماندوو دەبێت جوانە مایندا. پرسیارێکی ترمان هەیە لە بکردنەوەی ڕەخنەگرانە پرسیاری پێداچوونەوەی بەندەکە دەڵی حەوزی ژن فراوانترە. ئەمە دەزانین حەوزی ژن فراوانتر لە حەوزی پیاو و شێوەکەی زیاتر چۆنە هێلکەیە ئی حەوزی ئافرەت. هەروە ئێسکەکانی کە لەی سەری کۆرپەلە هێشتا گەشەی خوتراوە نەکردووە. ئێمە دەزانین کە کۆرپەلە کاتێک لە ناوسکیدا چیدایە حەملەکەی دەڵێن هێشتا گەشەی تەواوی خۆی نەکردووە. باش ئەو تایبەتمەندی ئێسک چی گرنگێکی هەیە لە کردای لەدایک بوون ئەوەی کە وەمە کۆرپەلەکەی ئێستا هێشتا گەشەی خۆی نەکردووە و حەوزی ژنەکەش لەگەڵ شێوەی هێلکەیەکی. دەڵێن شێوەی هێلکەی حەوزی دایک بوارێکی باش دەدا بە منداڵ، بە ملی منداڵدان تێپەڕ بێت، ئەتە بە ملی منداڵدان بە ئاسانی پێیدا تێپەڕ بێت و نەرمی کە لەی منداڵیش ڕێگە دەدات کە سەری بچووک بێتەوە، کە کاتی دەربازبوونی بە منداڵداندا بە شازێکی ئاسان و سادە و ساکار بێتە دەرەوە و حەجێت بۆ دایکەکە دروست نەبێت و بۆ کۆرپەلەکە و بۆ سەریشی دروست نەبێت. تا لەبەرەوە شێوەی هێلکەیە حەوزی دایک بوارێکی باش دەدات بەوەی کە بە منداڵ بە ملی منداڵدان دا تێپەڕ بێت و نەرمی کە لەی سەری منداڵیش ڕێگا دەدات کە سەری بچووک بێتەوە لە کاتی دەربازبوونی چی بە ملی منداڵداندا. ئەمە بریتی بوو لەوانەی دەرسی ئەمڕۆمان.
تا دەرسێکی تر لە دەرسەکان بەخوای پەروەردگارتان دەسپێرم. خۆی پەروەردگار سەرکەوت و سەربەرزتان بکات. هەشاد و سەرکەوت و سەربەرز بن. خواتان لەگەڵ.